بینەرانی خۆشەویست و ئازیزی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵین لە گفتوگۆیەکی تری تایبەت پێتان گەیشتینەوە. گفتوگۆی ئەمجارەمان تایبەت بە یاری کلاسیکۆیە. دەتوانین بڵێین کاژمێرێک ماوە بۆ یاریەکە، هەموو لایەک چاوەڕوانی ئەو یاریە بەهێزە دەکەن کە لە ساڵانی ڕابردوو گرنگیەکی زیاتری پێدراوە، بەڵام ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو بە تایبەتی لە هەرێمی کوردستان و بە شێوەیەکی گشتیش لە تەواوی جیهان بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و لە هەرێمی کوردستان زیاتر بەهۆی قەیرانە داراییەکە خەڵک کەمتر لە چاو ساڵانی ڕابردوو چاوی کەوتۆتە سەرەوە یاریە، بەڵام ئەم یاریە گرنگێکی تایبەتی هەیە بەهۆی ئەوەی دوو جەمسەرەکەی ئیسپانیا ڕیال مەدرید و بەرشلۆنە بەیەک دەگەن. بۆ ئەم گفتوگۆیە میوانداری هەریەکە لە دکتۆر سامان حەمەدمان کردووە، شرۆڤەکاری وەرشی، واروە کاک فارس خۆشناو بە هەمان شێوە شرۆڤەکاری وەرشی. تا نزیک دەبینەوە لە یاریەکە و دەستنیشانکردنی پێکهاتەی هەردوو تیپەکە، گفتوگۆیەکی تەواو لەسەر بە شێوەیەکی گشتی یاریەکە دەکەین. دکتۆر، ئەمساڵ هۆکاری چیەکەوە کلاسیکۆ بە سارد و سڕتر سیر دەکرێتن لە چاو ساڵانی ڕابردوو، هەرچەندە ئەو یاریە گرنگێکی تایبەتی خۆی هەیە؟ بەڵێ، بە ناوی خوای گەورە و میهرەبان. ئێمە ئەگەر ئەو قەیرانەی کە ئێستا کە لە ڕووی ئەو پەتایەوە کە تووشی هەموو جیهان بووە، بەڕاستی ئەمە کاریگەرێکی زۆری هەبووە نەک لە وەرزش بەڵکو لە هەموو کەرتەکان بوارەکان ئەگەمە سەیری کەین کاریگەری هەبووە و وەرزش یەک لەم هۆکارانە بوو کە کاریگەری هەبووە. کاریگەری گەورەکەشی کە لەسەر وەرزش هەبووە هاندەر بووە. ئێستا ئەم یاریە کە ئەمڕۆ دەیبینی سەیری دەکەن بەبێ هاندەر یاری دەڕۆ، یەکەم یاری کلاسیکۆ بەبێ هاندەر یاری بکرێت. خاڵی دووەمیش ئەگەر بێت و سەیری هەردوو یانە بکەی هیچ فشارێکی جەماوەری لەسەر نییە، لەبەرو ئەم یانانە بەڕاستی کە ئەم دوو یانە کە ئێمە دەڵێن هەموو ساڵێک لە پلەی یەکەم و دووەم کە ڕێزبندی خولی ئیسپانیا دەگرن فشارێکی زۆریان لەسرە، لەسەر ئەنجام، لەسەر ئاست، چ لە خولی ناوخۆی ئیسپانیا چ لە خولی پاڵەوانتەکانی ئەوروپا. ئەمە هەردوو یانە یانەی پیشەگەرن. ئەم پەتایەش کە ئێستاکە تووشی ئەم جیهانە بووە، ئەمە دووتی هۆیەک لە هۆکارانە هەردوو یانە ئێستاکە بێت و سەیری بکەی هەردوو یانە چ لەسەر ئاستی داراییەوە گرفت و کێشیان هەیە. ئێمە دەتوانین ئێستا باس لەوە بکەین کە ریال مەدرید ئەمساڵ نەتوانی بۆند لەگەڵ هیچ یاریزانێک بکات، عینە ئەو پێکاتەیە کە ئەمساڵ کە هەیتی. بینە سەری یانەی بەرشەلۆنە لەبەر ئاستە خراپەکەی پارساڵ کە بە ئەنجامێکی مێژووی دەژمێردرێت بۆ بەرشەلۆنە، یعنی ئەمە وای کرد بەرشەلۆنە ئەمساڵ بتوانێت هەندێک گۆڕانکاری بکات لە ڕووی ڕاهێنەر و هەندێک یاریزان هێنان و یاریزانەکان چ کۆنتی و کۆمەڵە یاریزانێکی تر بۆ ئەوەی خۆی ڕێکخاتەوە لە ناو یاریکردنەکان. هۆکارەکەش چییە؟ کۆمەڵە یاریزانێکی هەبوو ئاستی بەرەو بەرزبوون بوو، یعنی دەتوانم یاریزانەکان لە ڕووی تەمەنەوە هۆکار بوو، بەتایبەتی هێلی ناوەڕاست بۆ باسیشی لێوە دەکەین. یعنی کەواتە من دەڵێم سیستی ئەمەش لە سەرەتای ئەمساڵ ئەم دوو یانە ئەگە بێت و سەیریکەی پارساڵ لە گەڕەکی هەفتەم، یعنی خولی هەفتەم ئەوانە کە ئێستا یاری دەکەن لەگەڵ یەکتر، هەردووی لە کاتێکدا هەردوو تیپ یاریشیان کەمتر کردووە، یاریشیان کەمتر کردووە، بەڵێ، بەڵام تاکو ئێستا کە هەردوو یانە ئەگە بێت و سەیری بکەین نەگەیشتوشنەوە پێکاتەیەکی سەرەکی بتوانن ململانەیەکی باش بکەن بۆ یانەکان یانەکان بشکێنن. لەبەرەوە ئەمانە چ کاتێک ئاستیان بە دیار دەکەوێت؟ لە قۆناغەکانی کۆتایی خولی یەکەم سەیری کە ئەمانە بەرەو جێگیری ئاستەکانیان دەڕوات ڕووی پێکاتەوە، بەڵام سەتایە ئەمەش بەڕاستی تا ڕادەیەک کاریگەری هەبووە لەسەریان. بەڵام کلاسیکۆ هەر کلاسیکۆیە، لەبەرەوەی ئەم دوویانە دایمە ململانێ دەکەن لەگەڵ یەکدر لە هەموو بوارێکەوە و بینیویشمانە. من دەڵێم دەگەڕێتەوە سەر چ؟ دەگەڕێتەوە سەر پلانی ڕاهێنەر و ئەوەی کە ڕاهێنەر بۆ یاریزانەکان دادەڕێژێت لە کاتی یاریکردن، ئەنجامەکە لە بەرژەوەندی ئەم یانە دەبێت. بەڵێ دکتۆر، دەگەڕێنەوە لات. بەڵێ. کاک فارس، زۆر جار باس لەوە دەکرێتن تەوقیتی یاری کلاسیکۆ، کاتی یاریەکە وەکو ئەوەی کە لە ئێستا بەڕێوە دەچێتن لە هەفتەکانی سەرەتایە، کەم وا ڕێککەوتووەکەوە یاری کلاسیکۆ لە هەفتەکانی سەرەتا بێ و هەردوو تیپیش بە ئاستێکی خراپ بە دیار دەکەون لە سەرەتای وەرزەوە. پێت وایە کاتی یاری کلاسیکۆ کاتێکی گونجاوە کە ئێستا بەڕێوە دەچێت؟ بەڵێ، سەرەتا بە ناوی خوای گەورە کاک حوسێن زۆر سوپاس لە بۆ جەنابت و لە بۆ کەناڵەکەشتان. خۆشحاڵ بووم لەگەڵ جەنابی کاک دکتۆریش لە بەرنامەکە. بە ناوی خوا، پێش هەموو شتە کاکە حوسێن، کلاسیکۆ لەسەر ئاستی هەموو جیهان گومان لەوە نییە جەماوەرێکی زۆر، میدیاکارێکی زۆر، وەرزشوانێکی زۆر، ئەوانەی بگرە زۆر حەزیش بە تۆپی پێ ناکەن لەم یاریە خۆ ئامادەی ئامادەباشی دەکەن بۆ ئەوەی سەیری ئەو یاریە بکەن، چونکە یەکێکە لەو یاریانەی کەوا زیاترین تام و چێژی تێدایە بۆ وەرزشوانان و وەرزش دۆستان. ئەم کلاسیکۆیەش ئاوایە. بەڵام ئەم کلاسیکۆیە ئەمجارە چەند جیاوازیی تری هەیە لەگەڵ کلاسیکۆکانی تر. بۆ نموونە لە هەمووی گرنگتر یەکێکە لەو کلاسیکۆیەی کەوا یەکەم جارە بەبێ هاندەر دەیبینین بە هەر هۆیەکەوە بێت نەمان بینیوە کلاسیکۆیەک بەبێ هاندەر. سوپاس بۆ خوای گەورە هیوادارم خوای گەورە ڕەحمێک بە تەواوی مرۆڤ بکات لەبەرەوەی بتوانین ئەو پەدایە لە ناومان لا بکەوی چونکە وەرزشیش نەبۆتە شتێکەوە بێبەش بێت لەم لە تەسیراتی ئەو ڤایرۆسە. یەکەم جارە کلاسیکۆ بەبێ هاندەر و دەتوانین بڵێن چەند جارێکی کەمی شەشتی وا دووبارەی دەکرێتەوە لە شەشەم هەفتەم گەڕی دەستپێکی خولی ئیسپانی کلاسیکۆ بێت ئەوەش چەند ئیستیفادەیەکیشی هەیە ئەوە بەڕاستی یعنی یەکەم شت ئیستیفادەی هەیە بۆ چێ بۆ خودی ڕاهێنەر چونکە ئەومان لەبیر نەچێ یاری بەرشلۆنە و ریال مەدرید کلاسیکۆ پێوەرێکی تەواوە بۆ قایمتر کردنی شوێنی ڕاهێنەر، یانی بینیومانە چەند ساڵێک چ ڕاهێنەری یانەی بەرشلۆنە یاخود ڕاهێنەری یانەی ڕیال مەدرید دەتوانم بڵێم دەستەی سەرۆکایەتی یانە ئەم یاریە دەکەنە پێوەر بۆ ئەوەی ئەو ڕاهێنەرە بەردەوام بێت یان نا. ئەلێرە ئیستیفادەیەک دەبێت بۆ هەم بۆ خودی زێدان و هەم بۆ کومان. بۆچی؟ سەرەتای خولە ئەگەر زێدان تووشی شکستیش بێت لەو یاریە یاخود کومان بە هەمان شێوە ئەوە لەوانەیە سەرۆکایەتی یانە هەڵێکی تر بدەن بەو ڕاهێنەرە لە یاریەکانی داهاتووتر. ئەگەر بهاتبا و لە ناوەڕاست یاخود لە کۆتا گەڕەکان بوایە گومان لەوە نەبوو تەئسیراتی دەبوو لەسەر لابردنی ڕاهێنەر بەڵام لەم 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 کلاسیکۆیە جیاوازە احتمالاتی هەیە ئەگەر ریال مەدرید یاخود بەرشەلۆنەش تووشی شکست بێ سەرۆکایەتی یانە بوارێک بدەن بە ڕاهێنەرەکانیان ئەوەیە هی دووەم ئەگەر بێت و بەرشەلۆنە شکست بخوات یاخود ریال مەدرید شکست بخوات لە کۆتا لە سەرەتای دەستپێکی خولە و حەوت یاریە وتمان هەر یەک و حەوت یاریان ئەنجام داوە ئەوە چاوەڕێی ئەوەیان لێ دەکرێت بە کۆی گشتی تیپەکە تەعویزی ئەو خەسارەیە بکەنەوە. کەواتە ئیجابیات و سلبیاتی هەیە ئەم کلاسیکۆیە، هەم لە کاتێکی زووە، هەم لە سەردەمی کۆرۆنایە، هەم لە کاتێکی وایە کەوا تەواوی جیهان و تەواوی تۆپی پێ لە قەیرانی داراییدان. بۆ کاک فارس دەگەڕێینەوە سەرەوە کەوا دەبینین کلاسیکۆ لە سەرەتای خولە هەم بۆ تیپەکە هەم بۆ ڕاهێنەرەکانیش دەکرێت ئەگەر هەر تیپێک بشدۆڕێ ڕاهێنەر دوور نەخرێتەوە هەروە تیپەکەش تەعویزی ئەو یاریە بکاتەوە. دکتۆر گرنگی بۆچی ئەوەندە گرنگی بە یاری کلاسیکۆ دەدرێت لە کاتێکدا زۆر یاری تری گرنگمان هەیە وەکو دێربی میلان وەکو یاری بۆ نمونە لیڤەرپول و مانچستەر دێربی مانچستەر زۆر یاری تر هەیەکەوە لەسەر ئاستی وڵاتەکە واروە لەسەر ئاستی بینەرانیش گرنگی هەیە بەڵام بۆچی ئەو گرنگی گەورە لەسەر یانەی کلاسیکۆ بڵێن خۆ ئێمە ئەگەر باسی یانەکانی تر بکەین خولی ئیتاڵیا و خولی ئینگلتەرا ئەوانەش یاریان هەیە کە یاری بەهێز کە یانەکان یاری لەگەڵ دەکات چ یانی دێربی بی یانێ ئەوە بێ بەڵام ئێمە بابین زۆرترین هاندەر کە هاندەر کە بەتایبەتی ئێمە دەڵێن لە ڕۆژهڵاتی ناوەڕاست ریال و بەرشەلۆنەیە زۆرترین هاندەرە هۆکارەکەی هاندەریان زۆرە لەگەڵ ئەوەش ئەگەر بێت و سەیری کەی ئەم دوویانەیە هەردەم ئەگەر پارساڵ نەبێت ئەمانە ململانێیەکی باش دەکەن لە خولی پاڵەوانەتەکانی ئەوروپا یعنی لە پێشنگن یعنی ئەمە لەو دوو هۆکاریە زۆر گرینگە بۆ ئەم دوویانەیە و زۆرترین یاریزانی پیشەگەریش ڕوو لەم دوو یانەیە دەکات. سەیری کە تۆ ئەم یاریزنە باشترین یاریزانی جیهان ئێستا میسیە لە کوێ یاری دەکات لە بەرشەلۆنە. هەمان کات ریال مەدرید بە هەمان شێواز باشترین یاریزانی جیهان کە دەستنیشان دەکات کریستیانۆ ئەو فەترەی لەوێ بوو لە ریال مەدرید بوو. کەواتە ئەم دوو یانەیە لە ڕووی هاندەرەوە یانی زۆرترین جەماوەر یانەی ئەو یەک لە خاڵەکانە. حەزەکەم بە ئەوەی کە مامۆستا ئەوەش باسی کرد فارس یەک لە خاڵە گرنگەکانی ڕاهێنەر کە ئەمڕۆ کە دەڵێن لە یاری کلاسیکۆ یەکلا دەکرێتەوە هەردوو هەردوو ڕاهێنەری چ کیومان چ زێدان دوو خاڵی زۆر گرنگ. ریال بەبێ زێدان ناتوانێت ئەگەر بێت و چوار یاریش لە یەکتر بدۆڕێنێت دەستەی کارگێڕی ڕیانەی ریال مەدرید زێدانی دوور ناخاتەوە ئەگەر زێدان خۆی بەجێ بێڵێت هۆکار ئێستا ریال مەدرید هەر ڕاهێنەرێک بینی ریال مەدرید ئەو ئەنجامەی پێ نایێ ئەنجامی پێ نایێ لەبەرئەوەی هەر ڕاهێنەرێک بێت بێ گۆڕانکارییەکی باش لە دەستەی لە یاریزانەکان دەکات. ئەم پێکهاتەی کە ئێستا ریال مەدرید هەیەتی تەنها زێدان دەتوانێت تەحەکومیان پێ بکات. چەند ساڵێک دکتۆر چەند ساڵێک ئیشی لەسەر کردووە. یانی خۆ بینیویشمان. کەوا چەندین ڕاهێنەر دوای زێدان هاتن سەرکەوتوو بێ ئەنجام. یانی کەواتە ئێمە ئەوەی کە باسی لێوە دەکەن دوورخستنەوەی ڕاهێنەر بە ئەنجامەکەی ئەمڕۆکە تا ڕادەیەک زۆر ئەستەم و زەحمەتە. ئەمە ڕۆژنامەنووسەکان وە باس دەکەن فشارێکی زۆر هەیە لەسەرەوە. خاڵی دووەم ئەگەر باسی بەرشەلۆنە بکەین بەرشەلۆنە تاکو کومانی کردە ڕاهێنەر زۆر فشاری لەسەر بوو ئەوەی دەستنیشانکردنی کومان بۆ هێنانی بەرشەلۆنە جەماوەری کەتەلۆنیە بوو تۆ ئێستا بە یەک یاری بیکەی پێوەری دەریکەی زۆر ئەستەم و زەحمەتە بەڵام ئەمە بابێ سەیری یاریزانەکان بکەین سەیری بکەین زێدان هیچ کاتێک تووشی شکست نەبوو لە ناو کامنۆ لە ئاست خراپترین ئاست زێدان باشترین ئەنجامی بەدەستهێناوە بۆ پێنج یاری لە ناو کامپ نو ئەنجامداوە سێ یاری هیچ یاریەکی نەدۆڕان هۆکار ئەمڕۆ سەیریکە لە لێدوانەکان بینیتمان زێدان بە چ شێوازێک یاری دەکات 4-4-2 بەرگری چونکە تۆ ئەگە بەرگری پتەو بکەی بە تایبەتی لەگە بەرشەلۆنە گۆلت لێ نەکرێ لەبەرەوەی بەرشەلۆنە کە گۆلتی لێ کرد. ئەوان بە شێوازێکی پانتایی یاریگا بەڵێ پانتایی بە شێوازێک یاری دەکات گۆلی ترت لێ دەکاتەوە. کەواتە ئەمە زێدە خوێندنەوەیکی زۆر باشی هەیە لەگەڵ بەرشلۆنە بەڵام ئەمە ئەوەی کەمە باسی دەکەن پێشبینیە یعنی ئەمە نە ئەمڕۆ احتیمالە بەرشلۆنە 4 5 گۆل بکات ریال مەدرید 4 5 گۆل بکات بەڵام دەڵێم خوێندنەوەی ڕاهێنەر زۆر گرنگە بۆ ئەم یاریانە لەبەرەوە ڕاهێنەر دەبێت ئەم یاریانە ڕاهێنەر یەکلایی دەکاتەوە لە یاریکردنەکە و کۆمەڵە یاریزانێکی هەیە. بەرشەلۆنە بە شێوازێک یاری دەکات 4-3-3. گرفتی بەرشەلۆنە ئەگەر بێت و لۆ لێدوانێک بەو دوایە کە بینیومانە لای ڕۆژنامەنووسەکان گرفتی بەرشەلۆنە لە هێلی ناوەڕاستە. بەرشەلۆنە تاکو ئێستاش کە ڕاهێنەری هێنا نەیتوانی کۆنترۆلی هێلی ناوەڕاست بکات. بۆسکێس بۆسکێس تەمەنی بەسەر چووە، ڕاکیتیش تەمەنی بەسەر چووە. هەستان چیان کرد؟ هەستان کۆتینیۆیان هێناوە لە بایرن میونخ. تۆ کە کۆتینیۆ یاریزانێکی تەمەن لاو بچووکە ناتوانێت ململانێ بکات وەکو ڕاکیتیش و بۆسکێس بەم شێوازە یاری بکات. ئێستاش گرفتی بەرشەلۆنە لە هێلی ناوەڕاستە. یعنی کا بڕۆ کە بینیمە بە 4-3 یاری دەکات و پلانەکانمان نەبینەوە بەڵام کۆتینیۆ میسی یاری دەکات. ئەم دوو هەردوو لە هێلی ناوەڕاست و سێ یاریزانش لە هێلی پێشەوە یاری دەکات. کەواتە گرفتی بەرشەلۆنە ئەمڕۆ دیسان لە هێلی ناوەڕاست دەبێت. بەڵام تۆ سەیر کە زێدان چی کردووە؟ زێدان بە پێچەوانەوە کۆنترۆلی هێلی ناوەڕاستی کردووە. چوار یاریزان ئەمڕۆ دەرێ یاری پێ دەکەم. ڕامۆس، عەفوەن ئەو هێلی ناوەڕاست، کاسیمیرۆ، ڤالڤێردی، مۆدریچ، تۆنی کروس. سەیری هەر چوار یاریزان. دکتۆر بمبوورە ئەگەر بکرێتن ئاماژەیەک بخەمە سەر پێکهاتەی هەردوویانە. لە گۆڵپارێز سەرەتا لە پێکهاتەی یانەی بەرشلۆنە دەست پێ دەکەم. لە گۆڵپارێز نیتۆ و لە هێڵی بەرگری دواوە هەردوو یاریزان پیکێ و لیگنێت. و لە باڵی چەپە ئەلبا دیارە بە پێکانەوە. بەڵێ ئەمڕۆ لێکدان دەگوت یاریەکات. بەڵێ. ئەوە پێشبینیەکان هەموو بەڕاستی ناڕاست دەردەخات بۆ ئەلبا پێش یاریەکە وترا کە پێکانی هەیە. بەس مامۆستا حوسێن یەک پرسیار حەزەکەم لەسەر ئەوەی با بۆ یاری بە ئەلبا دەکا؟ ئەلبا هەمان شێوازی مارسیلۆ هەیە ئەمانە ئەم دوویانە بە شێوازی هێرشبەر ئەمانە دەبی بە شێوازێکی هێرشبردن یاری بکەیت نابێ بەرگری. یانی ئێستاکە مامۆستا فارس باسی کرد گوتی مارسیلۆ یاری ناکات بە بۆچی نوێ ئەمڕۆ مارسیلۆ یاری پێ دەکات دەزانی بۆچی چونکە ئەمڕۆ دەبێت بە هێرش بردن یاری بکەیت بەڵێ عەفوەن. بەڵێ لە باڵی ڕاست دێست یاری دەکات و لە ناوەڕاست بۆسکێتس و دیۆنگ و کۆتینۆ کۆتینۆ و لە هێڵی پێشەوە ئانسۆ فاتێ و گریزمان میسی. بەڵێ گریزمان میسی. بەڵێ. یان 4-3-3 یاری دەکات. بەس بە دەنگۆ هەبوو پێدرێ یاری بکا. پێدرێ سەرەکیە. پێدرێ سەرەکیە و میسیش بە سەرەڕم یاری دەکا. دەمێ لەسەر پێکهاتەی بەرشلۆنە لەوەتەی کۆمان بۆتە ڕاهێنەری بەرشلۆنە میسی ئەوەی بینیومانە کەمتر ڕۆڵی خۆی دەبینێت. لەگەڵ یانەکەی تەنها دوو گۆڵی تۆمار کردووە لە چامپیۆنزلیگ و لە هەروە لە لالیگاش هەردوو گۆڵی بە لێدانی سزا تۆمار کردووە لەگەڵ ئەرژەنتینیش بە هەمان شێوە بە لێدانی سزا. بۆچی میسی لەم وەرزە بەم ئاستە بەدەریات؟ خۆی ئەمە وتمان باسمان کرد میسی لە کوێ یاری دەکات یاریزانێکی هێرشبەرە بەڵام زۆر جار دەگەڕێتەوە دواوەی دواوەی هێرشبەر یاری دەکات بە تۆپ دەڕوا بینیمانە یاریکردنی میسی بەڵام هەروەکو باسم کرد گرفتی بەرشەلۆنەی ئەمساڵ هێلی ناوەڕاستە لەبەرەوەی تۆپ ناگاتە یاریزانەکانی هێرشبەر ئەمە خاڵێ خاڵی دووەم تۆ کاتێک لە کاتی هێرش بردن ئەمە لە ڕووی پیلانەوە تۆ یاریزانی هێلی ناوەڕاست دەبی یاریت لەگەڵ بکات تۆ سەیریکە ئەم یاری ئێستا گرفتی بەرشەلۆنە خۆی باس دەکات هێلی ناوەڕاستە ئێستا کۆنتینیۆش بەو شێوازە نییە کۆنتینیۆ بەو شێوازە نییە کە تۆ باسی لێ دەکەیت کۆنتینیۆ بۆچی بەرشەلۆنە هێنایەوە لەبەرئەوەی هێنایەوە دوای ئەوەی کە ئەنجامە خراپەکەی بەدەستهێنا لەگەڵ بایرن میونخ هەشت گۆلی لێ تۆمار کرا کۆنتینیۆ دوو گۆلی دروست کرد و گۆلێکی کرد لە یاریکردنەکە ئەوە بوو فشار بکە کۆتۆنیان هێناوە بەڵام ئێستاش هەمان گرفتیان هەیە هەمان کێشیان هەیە میسی یاریزانی لەگەڵ نییە خاڵێکی تر تۆ یعنی ئەمە ئەوەی باسی بەرشەلۆنە دەکەین تۆ گریزمان لە یاریکردن و سوارێز بەراوردی ئەم دوو یاریزانە بکەیت تۆ سوارێز لە ساڵێک چەند گۆلی بۆ تۆمار دەکردی و چەند هاتریکیش بۆ دەکردی گریزمان چی بۆت کرد دۆڕاندنی یاری ئەم یاری دوای لەگە خەتافی سەبەبی دۆڕاندنەکە کێ بوو گریزمان بوو چەند گۆلی بۆ چوار ئایا ئەمە سوارێز بە چەند گۆلی بۆ دەکردی کەواتە میسی یاریزانی لەگەڵ نیە ئەمە ناڵێم میسی خراپە میسی یاریزانی لەگەڵ نیە یاری لەگەڵ بکە ئەمە یەک لەو کارەکانە و تۆپیشی ناگاتێ ئەمە ئەمە یەک لە خاڵەکان حەزەکە مامۆستا فارسیش با فشارێک بخاتە سەرێ لەسەر ئەم قسەکردنە. بەڵێ کاک فارس هەم دەبینین میسی کەمترین ڕێژەی گۆڵی تۆمار کرد هۆکاری چیە کە میسی خراپ بەدیار دەکەێت وەروە باسێکی ئەوەش بکەین کەەوە بەرشلۆنە کە دوای ئەوەی دەستبەرداری سوارێز بوو بێگومان ئەمە کاریگەری خستە سەر میسی لە هەمان کاتیشدا دەتوانین بڵێین ئەو دەرفەتە بە گریزمان نەدراوە لە یاری خیتافی بینیمان کە دەرفەت بە گریزمان درا تیپەکە لەسەر ئەو شکستی خوارد. ڕاست هەموو دەکشێت دەشکێتەوە سەرەوە چونکە دەزانین کۆ کاک حوسێن ئێمە بە کۆی گشتی باسی چ تیپێک دەکەن یانەی بەرشلۆنە بەڵام میسی لەبەرەوەی یاریزانێکی بارزە و باشترین یاریزانە لەسەر ئاستی جیهان و ئەستێرەیەکی پیشەگەرە و چەند ساڵە. دەیبینی لەسەر لە بۆ ململانێ دەکات بۆ بەدەستهێنانی باشترین یاریزان زەختێکی زیاتر پاڵەپەستۆیەکی زیاتر لەسەر ئەو یاریزانە دەبێت. ئەگەر ناخۆ ئێستا تیپی یانەی بەرشلۆنە بە کۆی گشتی بە کۆی گشتی هەموو مەراکزەکان نەواقسی هەیە بۆ نمونە بەس باسی تیرشتیگن ناکەم کە لە گۆڵپارێز کەەوە یەکێکە لەو گۆڵپارێزانی لەسەر ئاستی هەموو جیهان باشترینەکانە بەڵام یاریزانانی تر هەر لە پیکێ بگرەوە هەم لە مەسەلەن ئۆمتیتی کە سەرەتا هێنای چ یاریزانێک بوو لەولاوە ئەلبا ئەوانە لە ئاستی خۆیان نەماون بەهۆی هەڵکشانی تەمەنیانەوە ئەوە لە هێلی بەرگری کێشەشی بە بەردەوام هۆ بۆ لە باڵی ڕاست دوای دانیێل ئاڤێس سیمێدۆی هێنا، سێرجیۆ ڕۆبەرتۆ یاریزانی ناوەڕاستە لە تا لە باڵی ڕاست یاری پێ دەکات. دەکەین کەواتە ئەوە بە کۆی گشتی تیپ ئەمە باش باس دەکەین. دێینە سەر بۆسکێس، بۆسکێس لە زەمەنێک ئەستێرە بوو دەدرەوشایەوە. زۆرترین قەتعی لە ناو یاریگا هەبوو. کاکە ئەخر یەک حیسابی دیکە هەبوو. ئەوە لەو کاتەدا مامۆستا دکتۆر سامانیش باسی کرد، لەو کاتەدا پیکێ لە دواوە بوو، لە باشترین ئاستی بوو. بەڵێ. دانیێل ئەلڤێس لە باشترین ئاستی بوو. ڕاست. جۆردی ئەلبا لە باشترین ئاستی بوو. لە هەمان کاتدا بۆسکێس. دانیێل ئەلڤێش باشترین بۆسکێس. دەرفەتیشی بە میسی لەو دەدا کاتە بۆسکێس کێی ئاسانکاری لەگەڵ بوو؟ بەڵێ. زاڤی و ئەنیێستا. ڕاست. دوو باشترین یاریزانی جیهان هەمان لە هێلی کە ئەوەش ناوەڕاست. ڕاکیتیچیش باشترین بەڵێ. یاریزان بوو، ئەوە بەڵام ئەمانە تەمەن وایانی لێ کرد. ڕاست. با بێینە سەر دواتر. مێسی بە هەمان شێوە لە پێشەوە کێ یاری دەکرد لەگەڵ مێسی؟ نێمار لە باڵی چەپ بوو، یەکێک بوو ئەویش لە باشترین یاریزانانی لەسەر ئاستی جیهان. و بە هەمان شێوە سوارێز گۆلکارێکی بە دەرەجەیەک چونکە ئێستا دەحەزم لێ یەک تۆز باسی سوارێز بکەم ئەوجا باسی مێسی بکەم بۆ ئێستا سوارێز یەکێکە لەو یاریزانانەی هەرچەندە تەمەنی هەڵکشا بوو بەڵام ئەو یاریزانانەی وەکو سوارێز کەوا لە سەرڕم یاری دەکەن بە پەنجەی دەست دەژمێردرێن ئەو مواسەفاتەی لە سوارێز هەیە لە کەم هێرشبەر هەیە کاک حوسێن یانی ئەوە لەگەڵ ڕێزم بۆ هەموو یاریزانانی تر و بۆ هەموو هاندەرانی ئەو یاریزانانەش دکتۆر چونکە یاریزان ئەگەر بیەوێت لەناو box یاری بکات وەکو سوارێز دەوری سوارێز ببینێ شتێکی وا ئاسان نییە سوارێز یەکێکە لەو یاریزانانی دەتوانێت دەزانێت لە کوێ ڕادەوەستێت دەتوان دەزانێت کەی دەڕواتە ناو box دەزانی هەموو یاریزانانی بەرگری لە کاتێک کە سوارێز یاری دەکا هەموو یاریزانانی بەرگری بە خۆیەوە سەرقاڵ دەکا فەراغێکیش بۆ کێ دروست دەکا بۆ ئەو دوو یاریزانەی لە باڵ سەردەکەون و بۆ کێی دیکەش مێسی کە لە عومق دێتە ژوورەوە کەواتە مێسی بۆ ئێستا ئاستی ئاستیشی باشە بەڵام بۆ وا بەدەر ناکەوێت وەکو وتم پێشووتر نەیماری لەگەڵ بوو نەیمار کە دەڕۆیشت لەو لاوە پاڵەپەستۆ لەسەر مێسی نەدەما یاریزانانی بە خۆی یاریزانانی بەرگری بە خۆی مەشغوڵ دەکرد نێمار بۆشاییەکی تەواوی بۆ مێسی بەجێ دەهێشت لە عومقەوە دەهاتە ژوورەوە جموجۆڵی هەیە لێدانی هەیە گۆلی تۆمار دەکرد و بە هەمان شێوەش ئەو پاسات و ئەو یەک و دوانەی لەگەڵ سوارێز دەیکرد سوارێز یاریزانێک بوو هیچ بەرگریەک هیچ بەرگریەک نەیدەتوانێت لە حەجزکردنی تۆپ تۆپی لێ بستێنێت ئەوەش فەراغێک بوو بۆ مێسی دروست دەبوو کەواتە مێسی هەر مێسیەکەی جارانە هەرچەندە تەمەنی بەرەو هەڵکشان چووە بەڵام ئێستا ئەو یاریزانانەی پێشووتری لەگەڵ نییە من پێش چەند ڕۆژێکیش باسی ئەوەم کرد کەوا بەرشەلۆنە هێشتا ماویەتی باجی بێ سوارێزی بدات یانی کویمان ئەگەر سوارێز چ بەخۆی ڕۆیشتبێ چ بەڕێیان کردبێ هەڵەیەکی زۆر زۆر گەورەیان کرد. ئەگەر مام سوارێز لەسەرەوەش عەفوم بکەن. بەڵێ. ئەبە فکرت دێ سوارێز لە یەک دوو یاری پار ساڵ موساب بوو. بەڵێ. بەرشەلۆنە تووشی کێشەی هێرشبەر بوو. گومان لەوە نییە چونکە وەکو وتم سوارێز یەکێکە لەو یاریزانانەی دەزانێت لە کوێ ڕادەوەستێت تۆ ئیشت بە یاریزانی ئاوایە بۆ گۆلکردن چونکە ئیدارەی یانەی بەرشەلۆنە ئەگەر نیمە سوارێزیان بەڕێ کردبێت یان بە خۆیان ڕۆیشتبن هەڵەیان کردووە چونکە تۆ نەهاتی شوێنگرەیەکی باش بۆ ئەو دابنی لە جێی ئەو دابنی ئەو جا ئەو بەڕێ بکەیت تۆ باشترین هێرشبەری خۆت یانەکەت بەڕێ کرد و بتەوێت تەواویش ئیعتیماد لەسەر مێسی بکەیت ئێ مێسیش ئینسانە گومانی لێ دەکرێت پێکام تووشی بێت گومانی لێ دەکرێت لە یاریەک ئاستی باش نەبێت گومانی لێ دەکرێت بۆ نموونە تووشی پەتایەکی ئاوا بێت لەناکاو چی دەکەی دەبێت کەواتە دەبێت تۆ ئەگەر یاریزانێکت بەڕێ کرد یا یاریزانێک لە تیپەکەت ڕۆی شوێنگرەوەی ئەو شوێنگرەوەی ئەوی سوارێز تاوەکو ئێستا کێیە؟ گریزمانە گریزمانیش تووشی عوقدەیەکی نەفسی وا بوو هانی لەگەڵ هەڵبژاردەکەی یاریەکی باش ئەنجام دەدا لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەش باسی کرد گلەیی ئەوە دەکا ڕاهێنەران شوێنی گونجاو بۆ ئەو دیاری ناکەن لە یاری پێکردن لە سەرەڕم یاریان پێکردن زاحەتی نێنا لە باڵەکان یاریان پێکردن زاحەتی نێنا لە ناوەڕاست لەگەڵ مێسی یاری کردن جەهد کەواتە کێشەی بەرشەلۆنە ئێستا شوێنگرە دۆزینەوەی یاریزانێکی شوێنگرەوەی ڕاستەقینە لە شوێنی سوارێز ئەگەر ئەوە نەکەن گومان لەوە نییە ئەوە سەرەتای خولی لالیگای ئیسپانیا و هێشتا یەک یاری کراوە لە خولی یانە پاڵەوانەکان بەڵام ئەگەر شوێنگرەوەیەکی باش بۆ شوێنی سوارێز دروست نەکەن گومان لەوە نییە بەرشەلۆنە تووشی دەتوانم بڵێم ئەزمەی گۆڵکردن دەبێت. دەست خۆش کاک فارس. بەڵێ دکتۆر کاک فارس باسی لەوە کرد سوارێز کاریگەری لەسەر ئاستی میسیش هەبووە بەڵام میسی تەمەنی هەڵکشاوە. بەڵێ. پێت وانییە ئەگەر بەو شێوە بەو ستایلە یاریکردنە نەبێتن میسی نەتوانێتن ڕۆڵی خۆی ببینێت لە نێو یاریگا؟ بەڵێ. بەو شێوازەی کە کۆمان ئێستا دایناوە. بەڵێ خۆی ئێمە کە باسی میسی دەکەین میسی لە ڕووی کارماییە سەرەکیەکانی تۆپی پێ یان ئاستی زۆر بەرزە ئێمە زۆر جار بینیمانە ڕاهێنەرەکان وەکو ئارسین فینگەر لە زۆر لە لێدوانەکان باس دەکات دەڵێ ئەمە یاریزانەکە لە کەوکەبێکی تر هاتووە هۆکار چییە ئەمە ئاستی کارماییە سەرەکیەکانی تۆپی زۆر بەرزە میسی کاتێک تۆپ دەگرێت دەرێی وەکو یاریزانێکی ساحرە ئەمە ئەوەی کە لە میسی بەدی دەکرێت میسی دەتوانێت دو ساڵ سێ ساڵی تریش بەم شێوازە هەر یاری بکات بەڵام تۆ تۆپی پێ یاریزانێکی بە کۆمەڵ یاری دەکات یاریزانی بە کۆمەڵ پێویستی بە یاریزانە تۆ لەگەڵ یاری بکات هەروەکو مامۆستا بارز باسی کرد یعنی تۆ ئێستا دەبێت کۆمەڵە یاریزانێکی چاک لەگەڵ بێ بۆ تۆ یاری بکەی لە یاریکردنەکە کەواتە گرفتی میسی ئێستا یاریزانی لەگەڵ نیە ئەو یاریزانەی کە لەگەڵی یاریش دەکا گرفت و کێشەی هێلی ناوەڕاستە تۆپی بۆ نایێ تۆ دەبێت ژمارە یاریزان زیاد بکەیت بۆ ئەوی تۆ لەناو هێلی پێشەوەی هێلی بەرگری تیپی بەرامبەر یاری بکەیت یعنی ئەوەی هۆکارەکەی بەرشلۆنە بەڵام لەگەڵەوە تۆ سەیری هەموو یاریەکانی بکە میسی حەقی یاری داوە لە یاریکردنەکان بینیوە تۆ ئاستێکی باشی نیشان داوە لە یاریکردنەکە بەڵام وەکو باسمان کرد کلیزمان ئەو یاریزانە نییە ئەمڕۆ کە لەگەڵ میسی یاری بکات بتوانێت بەو شێوازە بە دیار کەوێت یاری لەگەڵ بکات یعنی وەکو سوارێز یعنی سوارێز بەم بۆچوونی من باشترە بەڵام هۆی دەرکردنی سوارێز لە بەرشلۆنە لەسەر چ بوو؟ هۆکارێکی ئەوەی کە بەرشلۆنە دەرکرێت بەرشلۆنە کە دەری کرد هۆکاری ئەوە بوو وت دەستەی کارگێڕیکیان هەیە کە لە ڕووی دەستنیشانکردنی یاریزان لە ڕووی پسپۆری دکتۆر ئێمە پێی دەڵێن دەگۆ سوارێز تووشی پێکان دەبێت لەبەر تەمەنی بەرەو هەڵکشان بوو بەڵام ئەو بۆچوون بوو بەڵام ئەمە گرفت کێشەی دروست کرد بۆ بەرشەلۆنە ئەوەش هۆکارەکە لێرە لە چدایە دەستەی گرفتی کێشەی دەستەی کارگێڕا کارگێڕی لەبەرەوە کێشەی دروست بوو لە بەینی میسی و لە بەینی دەستەی کارگێڕی و سەرۆکی یانە ئەمانە چیان کرد یاریزانیان بە یاریزان چاک کرد بۆ ئەوەی خۆیان بگەنێن و کێشێکی وا خۆیان بە جەماوەرەکە و خەڵکەکە نیشاندەن کە ئەمە هیچ کێشەیەکمانی ئەوە بوو کە ئەبیدال دەستنیشانکردنی یاریزان ئەوە بوو کە بەجێی هێشت گوتی ئێمە لە دەستنیشانکردنی یاریزان سەرکەوتوو نەبووین بەڵام ئەوانە هەموو کێشە بوو ئەمجا لەم کێشەیە سوارێز بووە تەسحیە و ئێستا بەرەبوومەکەش دەزان چۆنە یعنی بە بۆچوونی من بەرشەلۆنە خراپ نەبوو لە یارییەکان بە شێوازێکی گشتی بەڵام تاکو ئێستا کومان ئەو پیلانەی دادەڕێژێت بەو شێوازە یاری دەکەن یاریزانەکان ئیستیعابیان نەکردووە چونکە هەر ڕاهێنەرێک هەر ڕاهێنەرێک شێوازێک و ئوسلوبێکی هەیە لە مەشقکردن تۆ ئەوەی لە مەشقکردن دەیکەی لە یاریکردن جێبەجێ دەکەی کومان تاکو ئێستا نەیتوانێ بیگوازتەوە لەبەر هەندێ شپرزەی هەر ئەوەش ینی چەند یاریزانێک کە خۆی دەوێ اختیاری کرد یەک لەوانە یاریزان دێست بوو کەوا ڕاستنانی پاڵەپەستۆیەکی تەواوی کومان لەسەر دەستەی کارگێری یانەی بەرشلۆنە ئەو یاریزانەی بۆ بێنن و زۆر لە دوای ڤیناڵدۆمیش بوو چونکە ئەویش یەکێکە لە یاریزانە هۆڵەندیەکان کەواتە قەزی دکتۆر چییە؟ زۆر ڕاهێنەر هەیە تەختیتێکی هەیە لە دەرەوەی یاریگا لە کاتی ڕاهێنان بەڵام یاریزانان بۆی تەتبیق ناکەن ئەمە جێبەجێی ناکەن کەواتە هەندێک یاریزان اختیار دەکا کەوا زۆر بە ئاسانی و بە سەهلی بتوانن ئەوەی کە یا ڕاهێنەر پێیان دەرێت جێبەجێی بکەین یعنی ئێستا لە هەموو یانەیەک ئەوە دەبیندرێت کاک حوسێن ببورە لە یانەی ریال مەدرید بینیمان زێدان هات چەند یاریزانێک ڤالڤێردی ڤاران ئەوانە بۆسکێس ڤینیسیۆس ئەوانە دەستنیشانکردنی زێدانن بۆیەوە نەجاحەت هێناوە تاوەکو ئێستا ئەنی ئەگەر یاریزان بە کەیفی بە اختیاری ڕاهێنەر بێت ڕاهێنەر تووشی کێشە نابێت. ئەوە زێدان بەراوردی زێدان لێرە لە چدایە مامۆستا حوسێن زێدان بەدیلی باشترە. لەبەرئەوە یاریزانەکان خۆی دەستنیشانی کردووە هەرکات ئێمە بینیمان کامە یاری پێ دەکا یانی ئەنجامی لە بۆ دەگۆڕی نفسی یاریزان دەگەڕێنەوە سەر بە شێوەیەکی گشتی بەرشلۆنە بەڵام باسێکی پێکهاتەی ریال مەدریدیش دەکەین لەسەر ریال مەدریدیش قسە بکەین لە گۆڵپارێز کۆرتوا هەروەک کاک فارس باسی کرد مێندی لە باڵی چەپ بەڵێ مێندی ڕامۆس لەگەڵ ڤاران لە پشتەوە لە باڵی ڕاست ناچۆ ناچۆ یانی مارسیلۆ یاری پێ باسم کرد بەڵێ لە هێڵی ناوەڕاست ڤالڤێردی کاسمیرۆ کرۆس و لە پێشەوە ئەسینسۆ بنزێما ڤینسۆس عینە پێکاتە دەمێ یەک یاریزان باس بکەم دواتریش بە شێوەیەکی گشتی ڤالڤێردی لە دوایین کلاسیکۆیەکان ئاستێکی یەکجار بەرزی بەرامبەر بەرشلۆنە پێشکەش کرد، هەر ئەمە وای کردەوە کە جارێکی تر زێدان لە ناوەڕاست دایبنێتەوە و هەروەها ئەو یاریزانانی تریش لەگەڵ. پێش هەموو شتێک ڤالڤێردی یەکێکە لەو یاریزانانی مواسەفاتێکی جۆکەری هەیە دکتۆر. بەڵێ گەنجە. لە ناوەڕاست مواسەفاتی جۆکەری هەیە، لە باڵی ڕاست دەتوانێ یاری بکا، لە باڵی چەپ دەتوانێ یاری بکا، لە ناوەڕاستی یاریگا یاری بکا، کەواتە ئەم ئەم مواسەفاتانەی هەیەتی و و سەرکەوتوش بوو لە چەند کلاسیکۆی پێشووتر و لە چەند یاری بەهێز بۆ نمونە لە کۆتا یاری لەگەڵ یانەی ئەتلەتیکۆ مەدرید. وای کرد ریال مەدرید ببێتە پاڵەوان. کەواتە ئەمانەش دەوری زۆر زۆر باڵایان هەیە بۆ ئەوەی زیادە زیاتر زێدان پشت بەو یاریزانە ببەستێت و دەیەوێت زیاتریش ئەو یاریزانە بۆ نمونە ینی شارەزایی زیاتر پەیدا بکات هەلی پێدەدات و لە چەند یاریەکیش بینیمان وەکو وتمان سەرکەوتوو بوو بۆیە ئەمڕۆش بە سەرەکی یاری دەکات. بەڵێ دکتۆر یاری پێکردنی مێندی لە شوێنی مارسێلۆ لە باڵی چەپ یاری پێکردنی ناچۆ لە باڵی ڕاستە کە لە یاری ڕابردوو لە چامپیۆنزلیگ زێدان شکستی خوارد جیاواز بوو. بەڵێ خۆی. مێندی لە باڵی ڕاستە بوو و. خۆی ئەمە ئەگەر بێت و سەیری ئەم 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 شێوازە بکەین هەر وەکوو بدایەتیش لەگەڵ مامۆستا فارس باسی ئەم حالەتەمان کرد کەواتە زێدان گرنگی بە لایەنی بەرگری دەدا چونکە هەر وەکوو باسم کرد لە ناو یاریگای کامپ نۆیە تۆ دەبێ ڕاهێنەر ئەو شێواز و ئەو پلانەی کە لە مێشکی خۆیتی چونکە ڕاهێنەر بەرپرسە لێی ڕاهێنەر پلان دادەڕێژێت بۆ یاریزانەکان بە بۆچوونی من ئەمڕۆکە زیاتر بە شێوازێکی بەرگری دەوێ یاری بکات لەبەرئەوەی تۆ ئەگە بەرگری پتەو بکەی دەتەوێت بە هێرشی پێچەوانە گۆلی لێ تۆمار بکەیت کەواتە تۆ ئەگەر لە بەرشەلۆنە گۆلی لێ تۆمار نەکا دەتوانێت گۆلی لێ تۆمار کەی زۆربەی ڕاهێنەرەکان بۆچوونی خۆیانە ئەو شکستێک کە بەرشەلۆنە کە تووشی بووە لە یاریەکەی پێش سەیری کە لەگە خێتافی کە گۆلت تۆمار نەکرد شپرزە بە هێلی بەرگری بە دیار دەکەوێت کە گۆلت لێ تۆمار دەکرێت کەواتە لێرە زێدان خوێندنەوەیەکی باشی کردووە لە ناو کامپ نو دەیەوێت گرنگی بە لایەنی بەرگری بدات بە تایبەتی ئەمە بۆ چونی وە بۆ گوتمە مارسیلۆ یاری پێ دەکات لەبەر مارسیلۆ یاریزانێکی هێرشبەرە ئەمڕۆ کە بینیمان کە مێندی و ناچۆ یاری پێ دەکات؟ زۆر جاریش هەیە ینی ڕاستە تیپەکە لەسەر شێوازێک ڕێچکەی خۆی وەرگرتووە بەس ینی لە کاتی ئەو یاریەت و لە یاریەکی وەهادا لەگەڵ بەرشلۆنە بۆ نمونە ئەوەی ناوێت ئەتوو بە هەمان شێواز یاری بکەیت کە لە یاری پێشووتر یاریت کردووە چونکە لەوانەیە هێری ببورە دکتۆر هێری قوەی هێزی بەرشەلۆنە بالی ڕاستە. ڕاستە بەڵێ. لەولاوە مێندی زیاتر بەرگریە نەوەکو مارسیلۆ مارسیلۆ ئەنی ڕاستە سەرکەوتنی زیاترە تۆپ زیاتر مشارەکە دەکات لەگەڵ یاریزانان بەڵام لە بەرگریکردن بەرگریکردنی مێندی ئێستا زۆر باشترە لە مارسێلۆ ئەومان لەبیر نەچی ئەوەش ئەوەش ناچۆش باشترە لە کارفەخاڵ بینیمان ناچۆ ناچۆ لە شتێک لە کارفەخاڵ باشترە لە بەرگریکردن بەڵام بۆ زیادە عەدەدی کارفەخاڵ زیاترە بەڵام ئەمڕۆ گومان لەوە نییە ئەگەر ئەمڕۆ کارفەخاڵ ئەگەر ئەمڕۆ پێکانی نەبوایە گومان لەوە نەبوو کارفەخاڵ سەرەکی بوو چونکە کارفەخاڵ شوێنیشی دیارە لە یاری پێشووتریش کە لە خولی یانە پاڵەوانەکان زێدان هەم یاری نەقسی هەبوو لە بەرگری و هەمیش وەکو یاریەک بوو دەتوانم بڵێم تەجروبە بوو کەوا مێندی لە باڵی ڕاست مارسێلۆ لە باڵی چەپ. ئەجا مامۆستا فاروق ئەمە زۆر لە لێدوانەکان نەزاحەتی نەهینە بەڕاستی چونکە بینیمان. بەڵێ ئەمە زۆر لە لێدوانەکان بینیمان زێدان باس لە چ دەکات دەڵێ ئەو کاتەی من مارسیلۆ و کارفەخال یاری پێ دەکەم ناتوانم بەرگری بکەم. ڕاستە چونکە ئەوە زیادە عەدەدی دەکەن. ئەوەیە کێشەکە. بینیمانە بەس لەگەڵ لەگەڵ فەریقی وەکی مەسەلەن بەرشەلۆنە ئەوانیش ئێستا ئەمڕۆ بەرگری یاری دەکەن. چونکە دەبتە زوعف ئەتوو سێ یاریزان لە پێشەوەیە لە هەموو کاتێک چاوەڕێ دەکرێت گۆل لێ بکا مێسی. گریزمان گریزمان یاری ناکە وابزانم گریزمان یاری ناکە ئانسۆ فاتی یاری پێدرێ لە شوێنی پێدرێ ئەو سێ یاریزانەش هەموو گومان لەوە دەکەن یاریزانی خێران کەواتە تۆ دەبێت بە یاریزانی بەرگری سەرەتا بیر لە بەرگری بکەیەوە ئەوجا هێرشبەر چونکە گەر ئەتۆ هێلی بەرگریت باش نەبوو بە ئاسانی گۆل دەخۆی و تەعویزکردنەوەش لە یاریەکی وا ئاسان نابێت. بەڵێ ئەجە خۆی مامۆستا حوسێن شتێکی کەشەی لێرە حەزەکەم باس کەم ئێمە ئەوە باسی ڕیالمان کرد بەڵام ڕیال لە هێلی ناوەڕاست ئەمە ئەگە بێت بەراورد کە لە ناوەڕاست ڕیال ناوەڕاستی بەرشەلۆنە ئێمە لە لێدوانەکان بینیمە کە لە ناوەڕاست تاکۆ دوێنێ دەیوت بە چوار یاریزان یاری دەکەم ئەمڕۆ کردی سێ یاریزان ڕاست کردی سێ یاریزان یاریزانێکی لە پێشەوە کەواتە 4-3-3 یاری دەکات بەڵێ 4-3-3 یاریەکە ڤالڤێردی کروس کاسیمیرۆ وەنی ئەم سێ یاری ئەمە کەواتە مۆدرش لێرە یاری ناکات ڕاست مۆدرش یاری ناکات ئەم سێ یاریزانە یاری پێکردووە بەڵام تۆ ئەم سێ یاریزانەی کە بەرشەلۆنە یاری دەکات میسی میسی یاریزانەکە لە هێلی ناوەڕاست یاری ناکات یاریزانێکە هێرش بەر دواوەی هێلی بەرگری یاری دەکات چونکە بە تۆپ دەڕوا کارمایە سەرەکیەکانی تۆپی بەرزە و پاسی کورتیش دەدا کەواتە تۆ ئەگەر لە ناوەڕاست بەرشەلۆنە گرنگی بە یاریزان کۆتینیۆ ئەو یاریزانەکەی تر بدات کەواتە ناوەڕاست لەدەست دەدا بەرشەلۆنە ڕاست واقعەکەت پێ بڵێم ئەمە یاریکردنەکەیە چۆن خوێندنەوەی زێدان زیرەکترە ئێمە دەڵێن کومان بەڵام کومان ئەزمموی باش نییە کومان ڕاستە یا ڕاهێنەرێک بوو لە هەڵبژاردەی هۆڵندا یاری کردو پێکاتێکی باشی دروست کردووە بەڵام ئێمە لەو یاریانەی دواوە بینیمان کومان دەتوان بڵێم ئەزمونێکی باشی نییە لە یاریکردن ئەمە قسەی ئێمە نییە قسەی لێدوانی ڕۆژنامەنووسەکان و ئەوانەی کە مەسەلەن زیاتر پسپۆران و شارەزایان لە یاریکردنەکەیە بۆچی ئەمڕۆ کە بەرشەلۆنە دەترسێ بەرشەلۆنە دەترسێ لە ئەنجام بەڵام هەرچی زێدانە ناترسێ بوو چونکە زێدان ئەم هەروکو باسم کرد لە سەرەتا ئەگەر ڕیال بەبێ زێدان ناتوانێت چونکە ئەگەر زێدان دوور بخرێتەوە ئەم یانەیە تێک دەچێت. زۆر جاریش هەیە پێکهاتە حەزم لێ تەوزیحیش لەسەر دەم پێکهاتە کە باس دەکرێت 4-3-3 ئەوە لە کاتی هێرش بردن. یانی کە تیپەکەت بۆ نمونە ریال مەدرید 4-3-3 یاری دەکات لە کاتی هێرش بردن، بەڵام ئەگەر پاڵەپەستۆ کەوتە سەر تیپ لە کاتی یاری لە کاتی یاریدا گومان لەوە نییە ڕاهێنەر پێیان دەڵێت لە کاتی یاری چۆن دەکرێتە چۆن ئەو شێوازە دەگۆڕدرێ بۆ 4-5-1 لە کاتی یاری دەبێتە 4-5-1 چونکە ئەومان بیر نەچێ تۆ 4-3-3 ئەوە هێرش بردنە کە هێرش دەبەیت تیپەکە بە کۆی گشتی هێرش دەبات کاتێک کە پاڵەپەستۆ دەکەوتە سەر ئەو تیپە دەبێتە چەند؟ بە شێوشی بەرگری یاری بکەیت. 4-5-1 تەنها بنزیمە وەکو یاریزانی سەرەڕم دەمێنێتەوە زۆرجار دەبینین بنزیمەش بەشداری چی دەکات ئەگەر لەبەرئەوەی تۆپ بپچڕێ ڤینیسۆس خێراترە تۆ بنزیمە دەگەڕێتەوە ناوەڕاست ڤینیسیۆس لە باڵی چەپ دەمێنێتەوە بۆی لە بۆشاییەکی گچکە تۆپێک مەجالێک وەربگرێت خێرا تۆپ ببڕێت کەواتە 4-3-3 بۆ کاتی هێرشبردنە بەڵام گومان لەوە نییە کە پاڵەپەستۆ یاخود هێرشیان بکەوێتە سەر ئەو پێکاتەیە دەگۆڕدرێ بۆ 4-5-1 لۆ لەناو یاریگا هەستی پێ دەکەین ئێمە زێدان ئەو ئامۆژگاریانی داوە بە یاریزانەکان تا کۆتایی ناتوانێت بە یەک ڕیتم یاری بکەیت و بە هەمان شێوە لە یانەی بەرشلۆنەش بە هەمان شێوە دەیبینین زۆر جار هەیە دەبینین تەنها یاریزانی سەرەڕم پێشووتر سوارێز بوو ئێستا زۆر جار دەبینی ئەنسۆفاتی ناگەڕێتەوە بەڵام مێسی دەبینی لە دەگەڕێتەوە دواوە لە دواوە تۆپەر دەگرێت دەیەوێت هەڵبڕەخسێنێ بۆ یاریزانانی باڵەکان بۆ نمونە لەولاوە گریزمان ئەگە یاری بکە یاخود ئەنسۆفاتی. دکتۆر مێژوو ئەومان پێ دەڵێت کەوا ڕیال مەدرید هەر کاتێک لە بارودۆخێکی قوڕسدا بێتن لە یارییە گەورەکان توانیوێتی ئاستێکی باش پێشکەش بکە ڕیال مەدرید لە دوو یاری ڕابردوو تووشی دوو شکست هاتووە بەڵام ئەمجارە بەرامبەر بەرشلۆنە یاری دەکا لە یاری کلاسیکۆ پێت وایە زێدان دەتوانین بڵێین ئەزمموونی زێدان یاخود باڵادەستی کۆمان بەسەر تیپەکەی؟ بەڵێ خۆی ئێمە بەڵێ فشارێکی زۆر لەسەر ریال مەدرید هەیە ئێستا لە ڕووی هاندەرەوە لە ڕووی جەماوەرەوە لە ڕووی دەستی کارگێڕیەوە لەبەرئەوەی دوو دۆڕاندن یەک لە دوای یەک یەک لە خولی پاڵەوانەتەکانی ئەوروپا 3-2 لەگەڵ شاختار ئەو یاری دواش لەگەڵ قەدیش دۆڕاندێت بینیمان هەمان شت بەرشەلۆنەش یاریەکی دۆڕاندووە لە خولی ناوخۆی خۆی بەڵام ئەو دوایە کە خولی پاڵەوانەتەکانی ئەوروپا توانی لەگەڵ یانەی مەجەریەکە پێنج گۆڵ تۆمار بکات بەڵام ئێمە یاریەکانی زێدانمان بینیە زێدان ئەزمونێکی باشی هەبوو لە ناو بەرشەلۆنە ناو کام نۆ ئەوە بۆ چوون ئەمە دیکە سەرەتاش باسم کرد یانی یاری بەرشەلۆنە و ریال مەدرید پێوەرە بۆ مانەوەی ڕاهێنەر ئەوە هیچ گومانی لەسەر نییە. بەڵام هەروەکو باسمان کرد مام مستەفا یانی من ریال ناتوانێت دەستبەرداری زێدان بێت ئەگەر چوار پێنج گۆلیش تۆمار بکات ڕاست. یانی ئەمە زۆر ئەستەم و زەحمەتە خۆشیان بینیویان لوپتیگی یان هینا لوپتیگی سەرکەوتوو پارساڵ نەبوون لە لەو دوای ڕۆ پارساڵ زێدان ڕۆی سۆلاری هات و لۆبیتیگی هات یانی سەرکەوتوو نەبوون سەرکەوتوو نەبوون بەڕاستی. لوپتیگی لەسەر یارەی پارساڵ دەرکرا لەگەڵ بەرشەلۆنە دۆڕا ئەوە بوو ئێمە بەڵێ. ڕاهێنەر ڕاستە بەڵام ئێمە ئەوەی کە باسی لێوە دەکەین ریال بەبێ زێدان ناتوانێت بەڵام ئێستا فشارێکی زۆری لەسەرە و زێدان دەتوانێت بەڵام هەروەکو باسمان کرد زێدان دەبێت سوود لە هەڵەکانی بەرشەلۆنە وەرگێت وەکو هەروەکو باسمان کرد کەم ئەزمموی کومان ئەمە خاڵێکی زۆر گرینگە خاڵی دووەم دەبێت خوێندنەوەیکی زۆر باشی هەبێت بۆ یاریکردنەکەی ئەمڕۆکە ئەگەر زێدان ئەمڕۆکە لە ناو کامنۆ بەرامبەر بێت بۆی ئەنجامە ئەگە بەرامبەر بێت بۆ زێدان ئەنجامە واقعەکەت پێ دەڵێم لەبەرئەوەی دوو دۆ یاری دۆڕاندووە ئەمڕۆ کە فرسەتیشە بێ هاندەرە ئەمڕۆ فرسەتە یانی واقعەکەشە بەڵام ئەوەی ئێمە باسی لێوە دەکەین تەنها بۆچوونە لەبەرئەوەی گەر بێت تەماشاکەن هەردوو هەردوو یانە کۆمەڵە یاریزانێکی پیشەگەر کۆمەڵە یاریزانێکی بەتوانە بەڵام ئێمە دەڵێم ئاستی دەروونی دەروونی کاریگەرێکی زۆری هەیە بەسەری یانەکە بەڵام تۆ دەبێ ڕاهێنەر خوێندنەوەیەکی لێ نەگەڕێ بەرشەلۆنە گۆل زوو لێ تۆمارکە تووشی شکستت دەکات ئەوە لەگە بەرشەلۆنەیە بەرشەلۆنە ئەم شتەی هەیە گۆلی زوو لێ تۆمار بکات تووشی شکستت دەکات یعنی تۆ دەبێت زێدان خوێندنەوەیەکی باش هەیە هەروەکو لە سەرەتا باسمان کرد ئەوەی کە پێکاتی بەرگریەکەی بەرگریکردنە بۆی گۆلی لێ تۆمار نەبێت و بینیومان لە یاریەکانی تریش کە گۆلی لێ تۆمار کردی هەندێک هێرش ببێ گۆلی ترت لێ تۆمار دەکات ئەم یاریەکە دەڕوات ئەمە یەک لە خاڵەکانە ئەمە ئەوەی کەمە باسی لێ دەکەو پێشبینیە کە دەیکەین بەڵێ کاک فارس بنزێمە دەتوانێت وەکو یاریزانی سەرەڕم یاریەکە بۆ ڕیال مەدرید یەکلا بکاتەوە یاخود پێویستی بە یارمەتی ڕامۆس دەبێت هەروەکو دەبینین لە وەرزی ڕابردووش زۆربەی کات ڕامۆس بە لێدانی سزا بە لێدانی ڕاستەوخۆ بە لێدانە سەرەکان هاوکارێکی باشی هێڵی پێشەوەی ڕیال مەدرید بووە ئایا بنزێمە لەم یاریە دەتوانێت یاریەکە بۆ ڕیال مەدرید یەکلا بکات یان پێویست بە یارمەتی ڕامۆس دەبێت؟ بنزیما دوور لە ڕامۆس چونکە ڕامۆس دەتوانین بڵێن زۆر شت زۆر جار هەیە ڕێککەوتە ینی لێدانە جێگیرەکان ناڵێن بۆ نمونە لێدانی جێگیرەکان ئەوە نا بەیان کۆرنەرەکە بەڵام گۆڵکردنی ڕامۆس بە تایبەتی لە یاریەک و کلاسیکۆ ئەوە دەتوانین بڵێن شتێکە مەرج نییە هەموو جارێک دووبارە ببێتەوە کەواتە تۆ یاریزانێکت هەیە لە هێرشبەر یاری دەکا بنزیمەیە ئەخۆ بنزیمە تا چەند دەتوانێت گۆڵ تۆمار بکات. یاخود گۆڵ دروست بکات بۆ یاریزانانی تر کەوا لەگەڵینە لە هێلی پێشەوە، چونکە زۆر جار بینیمانە ڕاستە بنزیمە یەکێکە لە ئەو یاریزانانەی چەند ساڵێکە بەردەوامە لەو شوێنەی لە یانەی ڕیال مەدرید و چەند یاریزانێک هاتووە ڕۆشتووە ئەو هەر لە شوێنی خۆی ماوەتەوە، بەڵام زۆر جار دەوری هێرشبەر نابینێت کاک حوسێن. یانی مەرج نییە دکتۆر گۆل تۆمار بکات ئەو یاریزانەکە زۆر لە box یاری دەکات، box لە box یاری دەکات، بەڵام زۆر جار هەیە دەوری صانع العاب یانی assist دەکات، گۆڵ ناکات. لە سەردەمی لە سەردەمی کریستیان ڕۆناڵدۆ بینیمان یانی زۆر جار ئەمن لە نووسینەکانیش باسم کردیە کریستیانۆ ڕۆناڵدۆ ڕاستە یەکێک بوو خۆی ئەستێرە بوو باشترین یاریزان بوو لە سەر ئاستی جیهان، بەڵام کاتێک کەوا بنزیمە یاری دەکرد لەگەڵ ئەوەی کەوا بنزیمە یاری نەکردبا کریستیانۆ ڕۆناڵدۆ یەکی کەمان دەبینی، چونکە نمونەش ئەوە تۆ لە هەڵبژاردە سەیر بکە لە هەڵبژاردەش هەموو یاریزانەکان ئەستێرەن لەگەڵی، بەڵام ئەو ئەنجامە باشانەی بەدەست نەدەهێنا لە ڕیکۆرد تۆمارکردن، گۆڵکردن لە هەموو یارییەک یا هەنی لە ریال مەدرید کاتێک بنزیمە یاری دەکرد، کەواتە بنزیمە دوو مواسەفاتی هەیە، هەم یاریزانێکی سەرەڕم یاری دەکات هێرشبەر، هەم یاریزانێکی دروستکەریش، چونکە چەند یارییەک بینیومانە گۆڵ تۆمار ناکات بەڵام گۆڵ دروست دەکات، گۆڵ دەرەخسێنێت. کەواتە بنزیمە یەکێک لە یاریزانە کاریگەرەکان لە یانەی ریال مەدرید، هەر لەبەر ئەوەشە ئەوە چەند ساڵە یانی چەندین یاریزان و راهێنەر دێ و گۆڕانکاری پێدا دەکرێت، بنزیمە هەر لە شوێنی خۆیتی، بەس گومانم لەوەیە بنزیمە زیاتر لەبەر هەڵکشانی تەمەنی یانەکە بەجێ بهێڵێت، ئەگینا ئێستاش تاوەکو ئێستا و سەرۆکایەتی یانەش ئەوە دووپات دەکەنەوە، پیرێز دایمە ئەوە دووپات دەکاتەوە دەلێ ئێمە ئیشمان بە هێرشبەرێکی سەرەکی نابێت، نمونەش بینیمان دوو ساڵ پێش ئێستا یۆڤیچیان هینا، یۆڤیچیان هیناوە تەمەنیشی لاوە، بەڵام لە خولی ئەڵمانیش بینیمان گۆڵکار و نەیان کردە سەرەکی، ئەگەر بنزیمە پێکانی هەبێت یاخود بیانەوێت پشووی پێ بدەن یاری بەو دەکەن. بەڵێ دکتۆر میسی گۆڵکاری کلاسیکۆ بە 26 گۆڵ دوای ڕۆشتنی ڕۆناڵدۆ نەیتوانیوە هیچ گۆڵێک لە کلاسیکۆ تۆمار بکاتن لە لێدوانێکی خۆی باس لەوە دەکاتن کەوا بوونی ڕۆناڵدۆ لە ڕیال مەدرید لەو سەردەمەی کە بەیەکتر بێکۆ یاریان دەکرد هۆکارێکی سەرەکی بوو بۆ ئەوەی ڕکابی ببەخشێتن بە ئەویش بتوانێت ڕکابەرێکی باشتر بکاتن دوای ڕۆشتنی ڕۆناڵدۆ میسی لە کلاسیکۆ گۆل تۆمار نەکردو پێ دوای ئەمڕۆ بتوانێت بەڵێ ئەو ئێمە کە باسی میسی و کریستیانۆ دەکەین ماوەی چەند ساڵێک بوو کاتێک کە باشترین یاریزان دەستنیشان دەکرا چ لە تۆپی ئاڵتونی چ لە پێڵاوی ئاڵتونی چ باشترین یاریزان ئەوروپا میسی کریستیانۆ تۆش کە لە یاریەک یاری دەکەی یاریزانێک بەرامبەرت یاری دەکات وەکو بڵێ منافستە لە یاریکردنەکە حتمما باری دەروونیت بەرز دەبێت بۆ گۆڵ تۆمار بکەیت یعنی یەک لەوە لێدوانانە کە کریستیانۆ کە ریال مەدریدی بەجێهێشت یەک لە لێدوانەکان جارێک میسی باسی گوتم پێم ناخۆش بوو خولی ئیسپانی بەجێهێشت یعنی کەواتە تۆ یاریزانێکی ئەوە بچۆ چی خولی ئیتالیا و کریستیانۆ بزر بوو واقعەکەت پێ بڵم ئەگە کریستیانۆ هەر ماباوە لە ریال مەدرید هەر لە دەستنیشان دەکرات یەکێک لەو یاریزانانەی کە مەسەلەن باشترین یان شەرتیش نەبوو با باشترین یاریزان بەڵام دەستنیشان دەکرا بۆ ئەو یاریزانانەی کە لە پلەی دووەم و سێیەم دامدرا بەوەیخە بەڵام میسی هەردەم لەم یاریە یەکلاکەرەوانە چ تازە بە مامۆستا فارس باسی ڕامۆسیشی کرد هەندێک حالەت هەیە لە ڕووی زانستیەوە ئێمە پێ دەڵێن لایەنی دەروونی تۆ کە یاریەک یاریەکی بەهێز یاری دەکات یاریزانی پیشەگەر لایەنی دەروونی بەرز دەبێت و دەرێ گۆڵ تۆمار دەکەم احتیمالە دەرێ 3 میلیۆن کەس سەیری ئەم یاریە دەکات یەک ملیار کەس سەیری ئەم یاریە دەکات کەواتە بۆ ئەم یاریزانانە چ یاریزانە کاپتن بێت چ بە یاریزانێک باشترین یاریزان بێت حتمما هەوڵ دەدات گۆڵ تۆمار بکات و ناویشی لە مێژوو دەنووسرێت ئێمە گە باس کلاسیکۆی پارساڵ بکەین دەڵێن کلاسیکۆی پارساڵ بووە هۆی دەرکردنی لۆپتیکی ڕاهێنەری ریال مەدرید. بینیمان یانی ئەوە وانیە؟ شتەکە لە پێشمان بوو. کەواتە لە یاری یەکلاکەرەوە حەتمەن یاریزانی پیشەگەر دەیەوێت گۆڵ تۆمار بکات، میسیش یەکێک لەو یاریزانانەیە هەردەم هەوڵ دەکات گۆڵ تۆمار بکات، بەڵام ئەوەی کە لە میسی بەدی دەکرێت لە یاریکردنەکان بەڕاستی ئێمە یاریزانێکی جێگای سەرسوڕمانە، یانی میسی لە هەموو یاریەکە گەر دیاریش نەبێت یاریش نەکا ئەوە هۆکارەکە کە یاریزانی لەگەڵ نەبوو بەڵام کە میسی یاری دەکات و یا لەناو یاریکردنەکان بەڕاستی جێگای سەرسوڕمانە لە ڕووی پاسدان و گۆل تۆمارکردن و یاریکردن و شێوازەکە پارساڵ بینیمان میسی هاتەوە ناو یاریگە چەند لێدانێکی بە لێدانی ڕاستەخۆ تۆمار دەکرد و بۆ جێگای سەرسوڕمان بەڕاستی ئەوەی ئەوەی لە تۆپی پێ بزانێت ئەوەی لە تۆپی پێ ینی زۆر شتی مێسی هەیە ناتوانین ئێمە باسی بکەین چونکە بەڕاستی هەندێک شت دەکات ئاستەمە لە تۆپی پێ ینی وەکو سیرکردن ڕاستە زۆر زار زۆر حالەت هەیە دکتۆر ئەمە سیر دەکەین دەڵێنەوە شتێکی ئاسایی بوو بەڵام ئەوەی تۆپی پێی کردبێ لە تۆپی پێ بزانێ بەڕاستی ئەو یاریزانە ئەو پیاوە. یەکێکە لەو یاریزانانەی هیوادارم نمونەی ببینینەوە، یانی پێشووتر زۆر جار لە سەردەمانێک باسمان کردووە هەر لە کۆنەوە ئەوەنەی لە تاکە لە تەمەنی خۆی هەر لە زێدانەوە فیگۆ و پێش ئەوانیش ئەوانەی تەمەنیان لەمە گەورەترا و یاریزانانیان دیتێ دەڵێن دەبایە دەبی دووبارە ببتەوە یاخود نمونەیەکی وەکی ڕۆناڵدۆی بەڕازیلی دەبی بێتەوە. وەکو میسی ئەو تەمەنە دوور و درێژە ئەمن تەمەنا دەکەم، ئەمن لۆ خۆم شەخسی خۆم تەمەنا دەکەم سەردەمانێک بێتەوە مێسیەکی تر ببینینەوە، چونکە بەڕاستی ئەو یاریزانە شتێکی وەها جوانی پێشکەشی هەموو تۆپی پێی جیهان کرد، مەرج نییە ئەتوە هاندەری ئەو یاریزانە یاخود هاندەر نی، یانی ئەوە سەیرە تۆ ئەگەر یاری هەبوو مێسی ناتوانی سەیری نەکەی، کەواتە زۆر کەس هەیە تو جاری وایە تیپەکەت یاری نییە مەرج نییە تۆ دابنیشی سەیری یاریەکی دیکە بکە یاری تیپەکی دیکە بکە، بەڵام مێسی یەکێکە لەو یاریزانانەی هەر یاری کرد هەر کەسێکی حەزی لە وەرزش بێت حەز دەکات شۆی ئەو یاریزانە ببینێت، چونکە بەڕاستی وەکو وتم هەندێک شت دەکات لە تۆپی پێ مەحاڵە. جا هیوادارم هەم تەمەنی درێژ بێ هێشتا لەناو تۆپی پێ و هەمیش دووبارە ببێتەوە لەسەر قسەی مامۆستا فارسی ئێمە لە ڕووی زانستیەوە باس بکەین خۆی میسی ئێمە کە باس دەکەین یاریزانیشی ئێستا کارماییە سەرەکیەکانی تۆی پێ زۆر بەرزە. بەڵام زەکای یاریزان لە ناو یاریگا. تەتبیقکردنی ئەو کارە قەراردان. یانی بڕیاردان. کەواتە زەکای میسی لە ناو یاریکردن ئەوە هۆکارە. ئێستا یاریزانمان هەیە لە ڕووی کارمایە سەرەکیەکان وەکو نیمار وەکو میسی کارمایە سەرەکیەکانی بەرزە. بەڵێ. ئەمە جێ مەهاراتی ئەساسی تۆی پێ. مەهارات ئەساسیە. یانی هەندێک شتێ بەهرەشە. ئەوە هەر تێیدایە ئەو یاریزانە. بەڵێ لە تارە. بەڵام زەکای یاریزانەکەیە. لە چیوێ ڕادەوەستێت. لە کوێ یاری دەکات لە کوێ شوت دەکات تەرکیزی دقەی ئەمانە هۆکارە وەی کردە میسی ببێتە بە یەک لە یاریزان لەوانەیە بەدەنیش ئێستا لۆ نمونە نێمار بەدەنیان لە میسی توند و تۆڵترە. بەڵێ بەڵێ. یعنی کریستیانۆ ڕۆناڵدۆ بینیمە بەس مەهارەی میسی هەندێک شت هەیە تۆپی پێ کاک حوسێن هەندێک شت ننی سەرەتاییە بەهرەیەکە مرۆڤ تێیدایە وەکو مەسەلەن فێربوونی سنعەتێک نییە. دوای ئەوەی کە تو بەهرەکە تێدایە ئەو جار هەوڵی بۆ دەدەی هەوڵی بۆ دەدەی. ئەوجا لەسەر قسەی مامۆستا ئەوەی فارسی زەکایەکە بینیم تێدا. زەکایەکە لە کاتی یاریکردنە لەو کاتێ تو بڕیار دەی بۆ نمونە تۆپێک لە بەردەمی مێزیە بە هەمان شۆپ شێوە تۆپ لە بەردەمی هەر یاریزانێکی تر بێ لە میسیش لاوتر بێ لە میسی هێزی زیاتر بێ بەڵام دەتوانێ بەکو مێسی بە وا بە تەرکیز بنێرێت بۆ ئەو شوێنێک کەوا مەبەستێتی کەواتە ئەوە ئیشکردنی دەوێت ئیشی لەسەر کراوە وەکو وتیشم هیوادارم یاریزانی وا تەمەنیان درێژ بێ بۆ ئەوەی خۆشی زیاتر بە ئێمە ببەخشن. کاتمان کەم ماوە دەمانەوێت بە کورتی ئەو پرسیارانەی کە ماوە ئیشاڵا وەڵامی هەبێتن. کاک فارس ڕیال مەدرید ماوەی چەندین ساڵە بە تایبەتی ئەو ساڵانەی ڕابردوو یاریزانێکی ئەستێرەی وای نەگواستۆتەوە تیپەکەی پێ بەهێز بکاتن ئایا زێدان هۆکاری چیە بەوە ڕازی دەبێت کەوا دەتوانین بڵێین یاریزانی کەم ئەزموون یان یاریزانی لاو زیاتر بگوازێتەوە تیپەکەی کەمترین گرێبەست تیپەکەی ئەنجامیدا لە کاتێکدا بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و فرۆشتنی زۆربەی یاریزانە ئەستێرەکان وەکو گارس بێل و یاریزانەکانی تریش پارەیەکی زۆر گەڕاوەتەوە خەزێنەی یانەی ریال مەدرید. زۆر حەزم کرد ئەو پرسیارەت کرد چونکەوە ینی هەتا بە تەوا ئەگەر بە کورتیش باس بکەین زێدان و پێرێز جگە لە تۆپی پێ ئێستا بزنس دەکەن. گومان لەوە نییە چەند ساڵێک زێدان، ئەوەمان لەبیر نەچێ هەر لەو کاتێکەوە سێ جار بووە پاڵەوان لە خونی پاڵەوانەکانی ئەوروپا لەگەڵ کریستیانۆ ڕۆناڵدۆ و هێشتا گارس بێل نەڕۆیشتبوو، کریستیان ڕۆناڵدۆ نەڕۆیشتبوو. ئەوە ئیشیان لەسەر چی کرد؟ چەند یاریزانێکیان پەروەردە کرد. بۆ نموونە یەکەم یاریزان ئەو ڤالڤێردێ بوو، دووەم لۆکاس ڤاسکێز، دوای ئەوە ڤینیسیۆس، ڕۆدریگۆی بەڕازیلیان هینا. ئەوانە ئیشیان لەسەر ئەو یاریزانانە کرد بۆ ئەسێنسۆ، ئیشیان لەسەر ئەو یاریزانانە کرد بۆ کاتێکی وەکو ئێستا. چەند یاریزانێک دەفرۆشێت یاریزانێکی وا بارز ناکرێت چونکەوە هەموو ساڵێک ئەمە لێ ڕاهاتبووین چاوەڕێی ئەومان دەکرد ریال مەدرید لە مێرکاتۆیەکان چەند بۆندێک بکات نەک بۆت چەند بۆندێکی گرانبەها بەڵام ئەوەمان نەبینی بۆ زێدان و پێرێز ئەوە سیاسەتێکە بینی خۆیان چەند ساڵێکە تەنها و تەنها چەند یاریزانێکیان بەخێو کردووە ئیستیفادە لەوان دەکەن و بینیشمان ئەشرەف حەکیمیان نەگەڕاندەوە یانەکە لەبەرچی لەولاوە ئۆدرێزۆلایان گەڕاندەوە لە بایرن میونخ و کارڤەخالیشیان هەبوو پشتیش بەو یاریزانە دەبەستن نارشۆ ئەوە ئەشرەف حەکیمی گارس بێلیان بەڕێ کرد چیان چیان لە شوێنی ئەو هێشتەوە ئەسێنسۆ لۆکاس ڤاسکێس هەنی ئەگەر تۆ سەیری شێوازی یاریکردن و ئاستیان بکەیت هەمومان دەزانین گارس بێل لۆکاس ڤاسکێس باشترە و ئیسیفادەشی زیاتر دەبێت بەڵام ئەوانی هێشتەوە بە هەمان شێوە لە هەموو لە هەموو هێلەکانی یانەی ریال مەدرید ئیش لەسەرەوە دەکەن جارێ ئەوە بۆ ئەوەیە هەم خەزێنەی ریال مەدرید زیاتر دەوڵەمەند بکەن پارە بگەڕێنەوە بۆ ناو خەزێنە تیپێکیش بۆ داهاتوو تیپێکیشیان دروست کرد بۆ داهاتوو ئەوجا چاوەڕێیەکی کەمیش لە هەموو مێرکاتۆیەکانیش پێرێز ئەوە سیاسەتی خۆیتی لەبەرئەوەی بەردەوام بێت لە سەرۆکایەتیکردنی یانەکە دەڵێ بۆم دەتەقێنمەوە. چاوەڕێکەن ئەوە سێ ساڵە دەرێ بۆم دەتەقێمەوە سێ ساڵیشە ڕاستە بۆندی کردووە بەڵام ئەو بۆندانەی نەکردووە پێشووتر دەمان دیت لە یەک مەرکاتۆ زێدان بێکان فیگۆ بە پێکەوە هاتنە لە ریال مەدرید و ڕۆناڵدۆی بەڕازیلیش دوای ئەوە دوای ئەوان کریستیان ڕۆناڵدۆی هینا کاکەی هینا ڕۆبینیۆی هینا مایکل ئۆینی هینا ینی بۆندی ریال مەدرید بینیمانە بە بەردەوام چوار یاریزانی ئەستێرە لەسەر ئاستی جیهان بەڵام ئێستا نایبینین یاریزانێک دێنی نەک بڵێ ئەستێرە نییە بەڵام بە شێوەیەکی وا بارز دروستی دەکات بزنسی دەکات بزنسە هەم بزنسە هەم زیرەکەتەکە لێرە لە چێیە لە پۆتراگینۆیە چونکە پۆتراگینۆ دەستنیشانکردنی یاریزانەکانە ئەوانە زیاتر لە گەوی ئەمە هەروکو کە باسی ریال و بەرشەلۆنە بکەین ئەبیدال بەرشەلۆنە بوو پۆتراگینۆ دەستنیشانکردنی یاریزان پۆتراگینۆ زیرەکتر بوو سەرکەوتووترە سەرکەوتووتر بوو ئەوە لەگەڵ بزنس کۆمەڵە یاریزانێکی لاو دێنین ئەم یاریزانە بەکاردێنین بەم ریال مەدرید 4 5 ساڵەکە چی کرد هیچ بۆندێکی خەیاڵی نەکردووە نا نا بۆندەی نەکردووە پێش بمبورە ئەو باسە کاتێکی زۆر هەڵدەگرێ بەڵام کاتمان بەرەو کۆتایی دەچێ تەنها بە نیو خولەک پێشبینیتان بۆ یاریەکە. بەڵام ناخۆشە. پێشبینی دەزانی چۆنە؟ بێگومان هەتا یاریەکە خۆشە ئینسان پێشبینی دەکات بەڵام بە پێشبینی من یاریەکە من 180 بەرامبەر دادەنێم. 180 بەرامبەر دادەنێم چونکە بۆچی هەردوو یانە دەترسێن. هەردوو یانە چونکە شکستی ئەم دوو یانەیە زۆر کێشەی لە دواوەیە لە ڕۆژنامە نووسەکان و لە ڕاهێنەر و لەو شتانە بەڵام 180 بەرامبەر بوونی دادەنێم. بەڵێ کاک فارس. پێش ئەوەی ینی پێشبینی کردن وەکو ئەوە پێشبینی ئەمەش وەکو ینی هەموو خەڵکە ئاسایی ینی حەزمان هەیە پێشبینی جیا لەگە حەز ئەم لەوانەیە بە حەز حەزم لێبی یار تیپەک باتەوە بەڵام پێشبینی ئەوە لە بەرچمە کاک حوسێن ینی هیوادارم ئەوەندە مەجالم بدەیت زۆر جار هەیە کە لە چاوپێکەوتنەکان پێشبینی دەکەین گلەی زۆرمان لێ دەکرێت ینی ئەمەش حەقی خۆمانە ئەو پێشبینیەکە و بینیمان لەسەر شیکەرەوەکە شیکەرە وەرزشەکان لەسەر ئاستی جیهانیش پێشبینی هەڵە دەکەن ڕاست بەس بە پێشبینی من ڕیال مەدرید سەردەکەوێت. بەڵێ زۆر سپاس دکتۆر سامان حەمەد بەخێراتن دەکەین واروە کاک فارس خۆشناو سپاستان دەکەین کاتێکی باشتان پێ بەخشین بینەرانی خۆشەویست و ئازیز ئەو کلاسیکۆی کە کەمتر لە 15 خولێکی تر بەڕێوە دەچێت کلاسیکۆی ژمارە 245 هەردوویانە یەکە و 96 یاریان لە کلاسیکۆ بە شێوەی فەرمی بردوتەوە براوەی ئەم یاریە پێش یانەکەی تر دەکەوێت وەکو ئامار کە 52 یاریش یەکسان بوون دوای 15 خولەکی تر لەم شەقامە ئەوەی کە لە دواوەمانە شەقامی ئیسکان هاندەران لێەوە سەیری یاریەکان دەکەن بێگومان ئەمساڵ جیاوازە ساڵانی ڕابردوو بەهۆی بوونی ڤایرۆسی کۆرۆنا دەبێت هاوڵاتیان ڕێکارەکانی خۆپارێزی بکەن ئینجا سەیری یاری بکەن تاوەکو خۆیان و دەوروبەرەکەشیان بپارێزن لە کۆتاییدا دەمەوێت سوپاسی کارگێڕی باخچەی بروسک بکەم کە ڕێگایان پێداین لە نێو باخچەکە ئەم بەرنمەیە بە شێوەیەکی ڕاستەخۆ پێشکەشتان بکەین هیوادارین یاریەکی بە تام و چێژ ببینین هەموو لایەک کاتێکی خۆشی لەگەڵ بەسەر بەرن تا بەرنمەیەکی تر و تاوەکو دیدارێکی تر بەخواتان دەسپێرین.